بله تو انا درگاه ام بن که کرایه و بر روی دنگ درند داو لی استاد دنگ دران بر جور و درون باید دنگ بدن اوی که های جنوب پیوان به یک دست نجور و باید دنگ بدن و تا پروسه دنگ دان لیر دستی پی کرد او حالاتی که تامزو او بو یکم جار دنگ بدات و چو سر و دنگ داد ل بشی سر و خرندن گا که پروسه دنگ دان لیر دستی پی کرد و بشه ل حالاتیان روشتن با ویز بکنی دنگ دانو پروسی دنگدان لیره و دستی پی کردو برای سر صندوق کانی دنگدان در رون برپرسی بنکی لاوی چی پولیس کانی آگه در کردو که درگاه خوندگا کب کنو بر روی حولاتیان دا بایی بین جورو پروسی دنگدان دست پی بکا اوی که های حولاتی که زور لیره بسر ویزگ کان دا بش کراون دستینا نیو ویزگ کانی دنگدانو استا دنگدران دستی پی کردو اوی که های ام حولاتیا لیره نم یوزگه یکم کسی که دنگ داد ام حولاتیه با تمنی یکم کسی که لیره دنگ داد استا پروسی دنگ دانه که لیره دستی پی کردو اما لگل یاد بین باشه وازی برای وچونی پروسی دنگ دانه که استا دوای بلگنا مکانی لیکن جنسی که دوات دستی و لگل وجده نفوس که پیه دوای لیده کن که با اوی ناوکی بطاعتی بدوزن و رکارکانی برای وبچید اوی که هر لبر بیانه و لیره بو و خوی دلید همو دنگدانه لیره برای اوی دبا پروسی دنگدانه که همو دنگدانه یکم جار حزکا دنگ بوده ایسا با دوی ناوکی داده کرنی با اوی ناوکی بدوزن و دواتر رکارکانی با تاو بکن تاوکو بتوانه با آسانی دنگدکی بده بلگنامەکانی داوەتە دەستیان وەک ئاماژە پێکردووانە بەشێکی زۆر لە هاوڵاتیان تەنانەت پاسپۆرتەکانی شانی ناوە چەند بەڵگەنامەیەکی زیادەیان هێناوە بۆ ئەوی لێرە ئیشکالیان بۆ دروست نەبێت بۆ نمونە کاردی زانیاری هێناوە خۆی پیشانی دەدا و هەروەها نفوسی پێیە جەستی عراقی پێیە پاسپۆرتی پێیە بەڵگەنامەی تەواوی هێناوە وەرەقەی کە لەلایەن کۆمیسیۆن پێی دراوە بۆ نەقڵیش تەنانەت ئەو وەرەقەیشی پێیە ئەمە دەرخی ئەوە یەکەم هاوڵاتیانە تامەزوو ئێوەر کە لە ڕۆژی دەنگدان دا ئامادە بن و دەنگی خۆیان بدەن و حەزەکەن بە زووی دەنگەکانی خۆیان بدەن و کارەکانیان بەڕێ بکرێ ئێستا لێرە ناوی دۆزراوە تۆ لە تەنیشت ناوەکەی ڕەگەزەکە دەنووسە کە ڕەگەزەکە نووسرا واژۆیەکیشی لەگەڵدا دەکا ئەمە ئێستا ئەو واژۆکەی خۆی کرد واتە دەنگی داوە دواتر دێتە ڕێکاری دووەم کە پێدانی کاردی دەنگدانەکەیە کە ئەم کاردی دەنگدانە دەدرێ بە هاوڵاتیانە دەبێ مۆرێک لە پشتەکەی بدرێ کە مۆرێک لە پشتەکەی درا کە واتە ئەمە تەواو ڕێکارەکانی تەواو کردووە دێسە دەچێتە ئەم کابینەی کە لە پشتۆیە کە ئێمە بۆمان نییە بچینە لای کابینەکە تەنها لە دوورەوە دەتوانین تەسویری بکەین کابینەکە دەنگەکەی خۆی دەدا لەگەڵ تەواوبوونی دەنگەکەی خۆی دێت دەیکاتە ئەو سندوقەوە کە لێرەیە نوێنەری لایەنە سیاسەکانیش لێرە ئامادەییان هەیە ئەوەی کە لەسەر سندوقەکەیە ئەم کارمەندەی کۆمیسیۆنە چاوەڕێی ئەوە دەکات کە هاوڵاتیان بێن بۆ ئەوەی سندوقەکەیان بەڕوودا بکاتەوە و دەنگی خۆیان بدەن و مرەکەبەکەش دەتەنیشتێتی بۆ ئەوەی پەنجێشی مۆز بکات من چاوەڕوانی ئەوەم کە هاوڵاتی یەکەم کەسە لەم وێزگەیە دەنگ بدات و بە زووی ژات وەک لە دەرەوە خۆی ئاماژەی پێکرد هەموو جارێک تامەزروی ئەوە یەکە یەکەم جار دەنگ بدات دەمەوێت ئەو کەسەی کە ئێستا خەریکە لە پشتی کابینەکەەوە دەنگ دەدات وەکو یەکەم کەس لێدوانیم بۆ وەرگریت و بی دوێنی بزانی هەستی چۆنە کە دەنگی داوە ئەمڕۆ بەڵێ توانە بێگومان من چاوەڕێی ئەوەم کە ڕێکارەکان تەواو بکا چاوەڕێی ئەوەم کە ڕێکارەکانی تەواو دەنگیدا من لێدوانەکەی لێوەرگرم بۆیە دەمەوێت ئەوەی کە هەیە لە پشتی کابینەکەوە دەنگی خۆی تەواو بکات بێت مەزدۆگە بێتە ئێرە لەبەرەوەی واتێت ڕێکاری کۆتایی ماوە کە پەنجەم وەرگرتن و خستە ناو سندوقەکەیە پێش ئەوەی کە بیخاتە نێو سندوقەکەەوە کار دەکە دەبێت پەنجەی مۆر بکات ئەمە یەکەم دەنگدەرە لە شاری هەولێر کە دەنگیدا و بنکەکانی دەنگدان بە ڕوویا کرایەوە من دەچمە لای خۆی ڕاستەوخۆبووی لە دوای کە دەنگیدا هەستی چۆنەوە گاوڵاتی یەکەم کەس دەنگدا زۆر خۆشە بەڕاستی بەڕاستی وەڵای کە زۆر زۆر بێکەی خۆشم بەڕاستی دێم زۆر خۆشە داواکاری چیە لە هاوڵاتیانی وەڵای هەموو بێن بەڕاستی بان خۆنەشێشنە بێن وەڵای هیچ سەوتی نادەنیا ئەوە نادێ بێن باشە بەڕاستی بەڕاستی ئەمە چەندەم جارە ئەوا یەکەم جار دیتە سەر معدل هەموو وەختە سبیانە ئەو هەزوو بێ یان دووەم یان سێکەم سێ کەس هاتمە وەڵڵە ئەم جارە یەکەم کەس بیدە هەستەکەت جیاوازە لە جارانی وەڵڵە زۆر زۆر هەستەکەم خۆشە وەڵڵە بەڵێ توانناوە یەکەم دەنگ دەربوو لە سنووی پارێزگای ولێ کە بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵ ئێمەدا بوو لەگەڵ کردنەوەی بنکەکانی دەنگدان لەم وێزگێ دەنگی خۆیدا و پرۆسەی دەنگدان لە وێزگەکانی دیکە بەردەوامە و هاوڵاتیان هێدی هێدی دێنە ژوورەوە بەردەم وێزگەکان قەرەباڵەخی پێوە دیارە هاوڵاتیان سەریان گرتەوە بۆی بچنە ژوورەوە دەنگی خۆیان بدەن و ئەم وێزگانەی دیکەش هەران بە هەمان شێوە و جیاواز لە دەنگدانی تایبەت ژمارە
ئەوانەیەکی زۆر لە چیانی لایەنە سیاسەکانیش دەنە وێستگەکانی دەنگدان ئامادەیان هەیە لە وێستگانە هاوڵاتیان سەرەیان گرت و هەرچەندە چەند خولێکی کەمە بنکەکانی دەنگدان کراوەتەوە بەڵام قەرەباڵەکەی پێوە دیارە و هاوڵاتیان بە بەردەوامی دێنە ژوورەوە بۆ ئەوەی پرۆسەی دەنگدان ئەنجام بدەن و جگەلەوەی کە ئەم قاتە هەیە لە قاتی سەرەوەیش بنکەی دەنگدانی دیکەی لە یەکە چەند وێستگەیەکی دیکەی تێدایە هاوڵاتیان لەوێش دەنگ دەدەن واتە دابەش بوون بەسەر وێستگە و بنکەکانی دەنگداندا لێرە ئەتوانم بڵێم سێ بنکە هەیە کە بەرپرسی بکە لاوەچەکە ئاماژەی پێکرد و هەشت بنکەی لە بەردەستداە بەڵام لێرە بۆخو خۆی سێ بنکە هەیە لە خوێندگای تەنیشتمان لێرەش دوو بنکە قاتی سەرەوە و قاتی خوارەوە کە جیاواز و هاوڵاتیان دەنگی لێدەدەن و وا وێستگەکانیان کردوێتەوە و ئێستاش هاوڵاتیان هێدی هێدی دێنە ژوورەوە لە دەرەوەیش ئەڕێکارەکان بەردەوامە بۆ ئەوی هاوڵاتیان بتوانن بێنە ژوورەوە و کارەکانی خۆیان ئەنجام بدەن و بۆ قاتی سەرەوەش ئەوەی کە هەیە هاوڵاتیان هەندێک لە هاوڵاتیان بەزلی کوردیەوە هاتوون توانناوە منداڵیان فێە دڵخۆشن لەوەی کە ئەمڕۆ هاتوون بۆ ئەوەی بەشداری پرۆسەی دەنگدان بکەن منداڵەکانی خۆیان هێناوە گۆڕیویان جلوبەرگی تازەیان لەبەر کردوون من ئەگەر کاتما بێ دەسمە سەرەوە هاوڵاتێکی زۆریش لە بنکەکەی سەرەوە دەنگ دەدەن کە بە هاتوونەتە ئێرە بەشێکی زۆریان بەجلی کوردیەوە هاتوون وەکو هەستێکی جیاواز کە ئەمڕۆ پرۆسەی دەنگدانی گشتی لاێنی کوردستان بەڕێوە دەچێت هاتوون لێرە دەنگ بدەن لێرە خانمانی لێە منداڵیان پێە دەستنە سەر سندوقەکانی دەنگدان دەنگدا دایژێتەوە ناوەرێنم دادەم لێرە دەنگدانەکە چۆنەکە ئەمڕۆ هاتیوە زوو هاتن گوتن باز دوو بچی خۆش بێت دیارە هاوڵاتی دیکەی لێە ئەم هاوڵاتیش یەکەم ئەم هاوڵاتیش دەنگی خۆی داوە کە ئەمڕۆ دەنگیدا هەستی چۆن ئەمڕۆ دەنگی خۆتدا پرۆسەی دەنگدان دەنگدان حقیقەت کارێکی نیشتیمانیە یعنی حقیقەتێک بە حساب کە تەکلیفێک شارعی شەرسە هەموو ملەتێک کو دەنگا خۆب دەنوژاوی کو ئیسانە دەنگ متمێنە لەسەر کێیە دەنگی بدەتەوە زۆر پێ خۆشحاڵیشم ئینشەڵا کورت هەمە جا دێفسەکەتی بێت و یەک دەست و یەک ڕێ بێت دایجان تۆ دەنگی خۆتدا هەست و چۆنە؟ بەڵێ هەستم دلم زۆر خۆشە داواکاری چی لە هاوڵاتیان کە داواکاریم لێوەیە هەمووی بێن دەنگ بدەن کەس لە ماڵێ دانەنیشی هەمووی بێدەنگ بدات و زۆر زۆر جوان بەڕێوە دەچی و هیچ شتێکی ئاژاوە و ناخۆش لە گۆڕێنیە